Hello again, class, I hope you are all doing well. So, today's lesson will be about grammar. It means that we need the grammar book. So, please open your grammar books and move to page 50. Pay attention it's page 50 on the grammar book here we have this subject we have present perfect affirmative and negative present perfect affirmative and negative maybe you hear about present perfect but I'm sure about that you didn't study this tense so today we will study it together and we will focus only uh, on the affirmative form and later in the next lessons I will try to explain about uh, negative and uh, question forms as well but before going to these steps uh, let me define it for you. Let me define present perfect. What is present perfect tennis? Present perfect It's a tennis of a word that indicates that an action has ended but not uh, at a definite time. Let me repeat it. So present perfect, it's a tense of a word uh, that indicates an action has ended but not at a definite time. present perfect out the maker data, پەیمان ئە عاککشە کردارێک چی وایە خواایدار ئە خاکە کردارێک ڕووی داوە وە تەواو بووە کردارەکە باشە کردارەکە بە تەواوەتی تەواوە ڕووی دا ن دیف تایم و دەستدا ئەاتمیز بەڵام کارتەکە دیاریکرااو نییە واتە پرزن کردارێک ئۆدەمێکی کردارەکە پێمان ئەڵە کرددارەکە ئاشنەکە تاوە ئۆکەاز تڵی بەڵام چیە کاتەکەی دیاریکرااو نیە ئەمە.

پر پرفیک بابەتێکی زۆر تازێ بۆ ئێوە ڕەنگە پێشتر هەندێکتان جوۆتان لێ بوو بێ، یەخ چەند س تسێک کار پێێتە بەردەمتان بەڵام ئوە تنسەکەیتان بۆ ڕێکاز نەکرراونەتانتووانانیوە بیناسناەوە چە تنسەکە لەبەر ئەوە ئەم ڕۆرە کاتی شرحکردنا ڕەنگە جاجار کوردیش بەکار بێنم بۆ ئەوە ئێوە بتوان زۆر باشتر تێ بگەن باشە گوڵی من لەبەر و ئەم تنسێک کرێت تێنسانی کە لە ژیان ڕژانە زۆر بەکاری ئەهێنی گوڵەکانی من بەڵام پێش ئەوە باش تێکتان پێ بڵام ئەویشتێ دەرباری حافە. باشا. have is one of the most common verbs in English language یکی که لوی وربانی که لزمان اینیزیا زور و با زور شیوه اتوانی بکاری بین بیس فورمی این ورب هفت و همه که اتا پیشی اوتری اوکزلری ورب باشه گلیمین؟ پیشی اوتری اوکزلری ورب لبر اوی این ورب ایشی کی زور زور اکی زور زور گرینگی هست لزمان اینیزیا و با چند شیوه اتوانی بکاری بین به همه شیوه لپرزن پرفکت بشه که سره کیه لسترکچری دروز بونی و حتی ام و بی بونی اکزلری وربی هف نتوانی پرزن پرفیکت سنتنسه دروز کن باشا گولی من لبرو او ورب که زور زور پیس پیه بلا دروز کنی سنتنسه که پرزن پرفیکت ها با ها ویش آن می بی چینج لانه هندی کنه بگاره

Jay, Kubulkerdinia, Tobly, I has. Yahubly, he have. Basha Guliman, Leber Awa with he, she, it, Amazorba Juani, memorize You must use has as, a, as an auxiliary verb, and with the pronouns I, you, we, you, they, O Kata, Yugyuamble. Please not have to cut, have to you I, we, you, they, Lagalam Chart Pronounaka. Sianian, Pruleran, Danikian, Singular Pronounaka, is I. همو جاري الماضين I have I have finished my homework I have listened to the teacher I have watched the TV something like that باش أقول من كاتا إما أما سيكتشري uh, present perfect شون present perfect sentence يبتو عندي first we need the subject إن جامر جنيه subject هم جار هال uh, subject pronoun كان من لواني ناون به باش أقول من أوكي okay. يا خلواني تشي به

مکە بوومەسی ئەبوو بەسە اینجا دوو تایپی هین فێر بووین فێربەکانری هەموو ئەمانە لێرە ئیشمان پێی ئەبێتەوە گوڵی من بەڵام ئەمجاران ئیشمان بە پاسفۆمیڤێرب یە یشمان بە پاس پارتس ببلی فێربەکە وتە پیپی ڤێربەکە کە وییشە کۆتایی کتێبەکە تیایەتی بەڵام پیپڤێربەکە ئەوان پەیوەندی بە منەوە نیەواتە یشی من نیە دانیشم. یەک بەیەک بۆت باسکەم ئەمیان ئەکرێتەوە سەر خۆتواتە تۆ بێ بچی پاس پارتتسسپلیی وربەکان لە بەریکەی یاخود مەجنە لە بەرییکی وەکوو دانیشی وەکو و ججۆلی زەوی ماتیک لە بەریکی نە بەکاری بێنە هەتاتۆ لە سەنە سەر زیاتر بتوانانی بەکاریان بێنیت خۆی ئەو ڕدی. ێ مڕایەب لە مەێشتا لە بەەریانەکەی باشە گوڵی من چککەێ ب زۆر تۆ مەرجنیە هەوو وێربەکان ئەس لە گریتفۆ هەڵوو فێبیە ئەو ند ێربیت تەنال لە کتێ گرامەکە تا لە کۆ تاای کتێبەکەیە بۆی دیارری کردی تو ئەبێ پاس پارتسپڵلی ئەوڤرببانە بزانی چونکە ئەگەر پ پ فێربەکان نزانی ناتانی ستەنسێکی پرزن پێرفێک دروستکەین ئەم دوشتە زۆر گرنگن هاوو

practise in the galena rojan local transplant is a kapakari bhenan okata already juhan lemichta memorizable basho guleeman so now let me show you that page anakani men this is the last page on your grammar book uh, we have this page which is page 80 here uh, we have some verbs and they are about irregular verbs do you remember we talked about the types of verbs we say we have regular verbs and irregular verbs so these verbs are about irregular verbs or they are irregular verbs We mean irregular are very Ya irregular verbs are regular verbs but man basmakir regular verbs irregular verbs regular verbs are regular verbs i mean they're دی یاخود ئ دی بیانکەی بە پاس فۆم یاخود بیانکەین بە پی پیاکە بەڵام ئریگولرڤێ بەکان ئەو ڤێربان کە بە ناڕێک ووش ئیریرگوللر وات بە ناڕێکی بە شێوەیەکی ئاشایی ئەگۆڕێڤێربەکە بۆ نمونە ئەمەسریێبی ئیتین ئیت ئەمە بیس فۆرممەەکەێتتی واتە پرز فۆرمەکەێتتییت ئەوە پاسفۆرمەکەی ئتن چە پاس پارپلگی وتە هیچ کامێکیان لە یکتتر ناچن بەڵام لەگەڵ ئەوە لە هەمان کاتەڤێبی چیمان هەیە بۆ نمونە ووی ها پووت ویبیپوت معنیه. پوت بیس فرماکه یو. پاس فرماکه و پاس پاسپول فرماکه شی هلی اکترچن. لبرا اول رگل و وربکانش جو همانه هیه. یه همانه پاسته که یو پیپیه که یو باش او که وربی light. light. lit. lit. باش او کلیمن. بلامه تم ایت. ایت ایتن. ام باشه وی هەر لە فۆرمەکانی تر لەبەر تۆ گرنگگە ئە بتانی ئەمانە مییمۆڕیکەی مەچی هەمووشی بێ نیوەی بتانی بکەیت تۆ کارێکی زۆ زۆر باشە کردوان توۆ زۆر بتوانانی ئەگەر بتوانانی نیوەی ئەم پاس پاس پلی ورببانانەیتە پیپەکانیان مییمۆڕاست و بەکاریان لەنیی لە ستەەنسە تو مەرجنی مییمۆڕیزیکەی د دایشی یەک بێک وەکو جتۆلی زاررب لەبارری بڵ ەک کارڕک هەری ئەوان ن ئەوە شتێکی باش نییە چی باشە؟ بینی لسن تسا با کانه هر یک لام پی بی پیانه بینا بونه بین بروکن برود بلد بود کود دان درانگ هر یک لام آنه بنه. چند جارک لسن تسا با کاری بینا هر سن تسا با بونه سبجکتا که بگورا یا خود کمپلیمنتا که بگورا باشا از اکیر سن تسا که دابر جیتا اما کاری که زور باشا که تو زور رگه که باشه با بونه باسی چریشمانکە بەسی ڕێگوڵ دەربەکەمانکە وتمان ئەانن کە بە ئید یا خود بەدی ئە توانانی بیانکە بە پاسپۆم یا خودبییان گۆرین بۆ پیP بۆ نمونەوە و بە پاسەکەی و پیپەکەشی هەرواچ ئۆکە ئەمە دەربارەی پاس پکسپلی دەبەکان لەبەرەوە ئێمە ئشمان دەمێ مە بەشێکی سەرێککی پرفیکتا. تو اما نتواني لبكار بيني لا زاني سنتس اكدروسكي هر حلا ابي اگر ببي بكارنا يعني تو اگر سنتس تو بريزن بيرفكت دوسكي بون من بلي شي هاز ايت she has ate the uh, the sandwich زور زور حلاه أبي بلي she has eaten the sandwich آه uh, لو يا أجا تو باستا كبا كاربني سنتسكو completely حلاه أبي بعشر قولي من لبر أو زور زور قرنجة

we should use has and how can we uh, uh, contract this verb you have to avoid h and a and put an apostrophe with s kwata h wa remove ya kin la apostrophe ku s kanin malam lara lawana kwashner lmeshkel ana drus be how may bash teach ashna men choun bitwanam amam le چیجیاکمەوە لە پرکننتنی جیکەمەوە یخۆ باشە بۆ پر کنتنیسی زەکە کە شۆفۆرمەکەی مانە نووسی ئەبوو بە عێسێک و ئەپۆستۆفیا ئافرەرین ئەگەر ئەم پرسیال لە مندا دروست بوو بەپێژمن کاتە تۆ مشک کە زۆر باشی باکارهێنناوە ۆڵەکەی من بەڵام ستا من بۆ ئاسسانانەکەم بۆی کە تۆ چۆن بتانی ئایا ئەم ئس و ئەپۆسترۆفە ئەبریشن وواتە کوردکراوی حسە یاخود کوردرااوی ئەزە بە شێوەیەکی توێکی پێڵم.

We also use the present perfect to talk about an action in the past that is still true now. Wa ta'ala ematwan present perfect bu oba karbin kaction igle rabordu aru ya balam sh takata esh rasta. Mane chiel leb sentese azurun diara. Allah it is very clear in here. Uh, yes, I mistied it up. Uh, uh, Allah eresur journali pakrawina. Yes, I am it up. Allah ba la ami eri.

لە برو و یرگلر و بن کاتە پاس پک یریرگۆلرشیانە ب بۆنم منە دوور لە بیس فمە بچ پیپەکە بێ بەدان هااف بێ بەد باشە گوڵی من of ئێمە پێش ئەوە بۆ ڕونکردەوە کە لە پیجیتی لە کوتاایکتێبەکەتانە بێک زۆری تیایە ەوە ئەاتوان فوتتی لێب بینن و بەکاریان بێنن و وە بە هەەمان شێوە پیپەکانیان نیمەڕیسکن و بتوانن

With them i have written some more examples for you present perfect in book i And i have said i have written you see so the title is present perfect and we talked about affirmative form only this is the structure how can you make a present perfect sentence we have to put uh, the subject at the beginning in the affirmative form. Subject a subject pronoun akanan ya plus have or has. It depend on the pronoun. But with man with he she it you must use has plus verb. But in which form? In the past participle form. the past participle akabe. plus complement. Complement depends depend on that sentence. sentence complement

داام ئیندە دیپ بۆ نf کل کلاس اینجا کتاشتبا پێ بڵام ئەم دووڤێربیت کە بەیس فۆرمەکەیەتی و سوێمیش کە بەیس ف سووامە هەردووان ئ ریگووللەر ێرب بوون لەبەر ئەوە سری کە بە ناواڕێکی اتشەیەکی ناڕێکەیەکی بە شێوێککی شاییی گۆراون بۆ پی پەکان بەڵام لەبەرەوەی کلین یەک لەریگووللەرەکان Sس1 او دا ریگولر وبس یەکسەر ئیدمان بۆ زیادکرێتەوە بۆی ببێە. So, I have cleaned the class. Okay, I have cleaned the class. This example, he's done his homework. He's done his homework. So, he is the pronoun and the subject at the same time. Is with apostrophe, it's has in the short form done. am a PP, verbi dua. i irregular verb. His homework, I'm but Meant, I have cleaned the class. He is, uh, he is done his homework. The last sentence you have sung an amazing song. You have sung an amazing song. So, you have a subject. Okay, have ama, have a, be a short form. Nusim, man, like, have I short form. Short form, short form, short form. have a short form. Past participle verb sing. What So you have sung an amazing song. Togorani you you have sung an amazing song, and that's all about present perfect affirmative form. Be aware, we learned about affirmative form. Ders akan ite basi, question form and negative form ishakin behamash. So Gulajuanakani men. Amro hich homor hikta book. خوو لەسی گراممەەربووکتکایە دەستکاری ئکسسایسەکانی سەر هیچ کام لە کتێبەکان مکن بەڵام بە شێوازێکی ترهۆمۆکی ئەمڕۆمانەکەین چۆن لە کۆتایی کتێبەکە کە پێشتر ئاماژە بکرد لە پیG واتە لاپاررەهشتا لە گرامەربووککات ئەچی لەو چەند فێربی کەتیای بوو بە دڵی خۆت دەفێربیان هەڵبژێرە بە دڵی خۆت وجندڵیک کامل حەزی لێ دەفێرب بۆ من یا بۆ خت هەڵببژێرا

ان خيت رستوا رستي ديال مستقل لبريزنت بيرفكت شي فورماتي افيرماتيف فورم ان غادار بواتا بوزيتيف فورما كي نانو نيجاتيف بودروس كي ياخذ كويشن فورم بودروس كي وي ديدنت ستدي ذيس تو فورمز هي باشا انا ما نشتا نخندوا اما هوموركي ام وانا ابيت واتب درباري بريزنت بيرفكت اوكو بي موتي بي شي ديسكاي كتب كان ما كانت كاع اللي برقوي دو فورما كي ما اخون او كاتب بيكو اكسرسايز كان حلا كان نسكيا بكان باشا قولي من كاتب تو دفر بحال بجيري کە دەڕستی جیواازەوەکای بە فێربەکان جیاواز بن زەنتەسەکانش هەوڵ بە جیاواز بنوە بی ئەوەر ئەبا سپێڵین و تکە سپێڵینەکەتان با هەڵ بەڕاز بێ و یخی تریشکە لە کۆمەند وێنی ئەو پیجا ئەو لاپڕی کە سنتتەزەکانتەە س لە سەر نوسیۆ بۆ منی دا ئەنیێبی بیننم تک با بە قەڵمێکی تۆخ وە تۆزە بە گەورەی وشەکان نووسابانی هەنێت جار ئەو نەب چوکی نوسیوتانە چەند زوومیشی بکەم من ناتوانم بینم تڵخەب ب چوکە لەگەم و زومکردنێکەکە وێنەکەتەڵخەابێ باشە گوڵی من هەوڵ بن تۆزە بە گەوری و بە ڕوونی بینوسن. داس ئۆڵ ئە تو دەیس لەسنسە هابە ویستان ئەن بابای.